بووینەوە نەتەنیا بۆ ناڕەزایەتی بەڵکو بۆ ئەوەی یەک ڕاستی ڕوون بکەینەوە بە جیهان پێیان بڵێین نەتەوەی کورد زیندووە ئاگادارە و چی دیکە بێدەنگی هەڵنابژێرێ. ساڵانێکی زۆرە کە کوردستان لە هەر چوار بەشەکەی باشوور باکوور ڕۆژهەڵات و ڕۆژاوا شایەتی هێرش سەرکوتکردن سێدارە و کیمیاباران و زیندان و ئەنفال و سەربڕین دەبێتەوە. نادادپەروەری و پێشێلکاری ڕووی لە مافەکانی گەلی کورد وەرنەجێراوە. سنوورەکان ئێمەیان لە یەک جیا کردوتەوە بەڵام ئازارەکانمان یەکە، خوێنمان یەکە، چارەنووسمان یەکە. ئەمڕۆ ئێمە هاوار دەکەین کە کوردستان چوار پارچە نییە. کوردستان یەک نەتەوەیە بە یەک مێژوو، یەک کلتور و یەک مافی ڕەوای دیاریکراوی دەوێت بۆ چارەنووسی خۆی. بێدەنگی ڕێکخراوە نێودەوڵەتیەکانی مافی مرۆڤ لە بەرامبەر ئەم هەموو ستەم و توندوتیژیەدا بێدەنگیەکی قورس و ئازاربەخشە. بێدەنگیەکە کە خۆی جۆرێکە هاوکاریە لەگەڵ ستەمدا. ئێمە لە هەموو دامەزراوەکانی پارێزگار لە مافی مرۆڤ داوا دەکەین دەنگی نەتەوەی کورد ببیستن و بەرپرسیارەتی مرۆیی و ئەخلاقی خۆیان لەبیر نەکەن. ئەمڕۆ پەیامەکەمان تەنها بۆ جیهان نییە، پەیامەکەمان پێش هەموو شتێک بۆ خۆمانە. ئێمە لە هەموو سەرکردا پارت و ڕەوتی سیاسی کورد لە هەر چوار بەشی کوردستان داوا دەکەین ناکۆکیەکان لەلایەکدانێن و تەنها بۆ یەکجار کوردستان لە سەروی هەر ناو و ئاڵایەکەوە دابنێن. نەتەوە بەبێ یەکگرتووی داهاتووی نییە و یەکگرتووی بەبێ بیرۆکەی هاوبەش تەنها دروشمێکە. ئەمڕۆ کاتی هاتووە بە شێوەیەکی جددی بەرپرسیارانە و ئاگایانە بۆ دروستکردنی یەک دەوڵەت بیر بکەینەوە. دەوڵەتێک لەسەر بنەمای دادپەروەری، ئازادی، یەکسانی و ڕێزگرتن لە شکۆی مرۆڤایەتی و پێکەوە ژیان. ئێمە شەڕمان ناوێ بەڵام چی دیکە بێدەنگ نابین. ئێمە ئاژاوەمان ناوێ بەڵام مافی خۆمان دەستەبەر دەکەین. هەتا کاتێک کوردستان ئازاد نەبێت هیچ کوردێک ئازاد نییە. ژیان بۆ یەکگرتووی نەتەوەی کورد، ژیان بۆ کوردستان. هەر بژی کوردستان. لە کۆتاییدا هەڵبەستێکی مامەسا هەژارتان پێشتر دەکەم دەیخوێنمەوە باجیهان گوێگری بێت بۆ کوردستان. هاکادیت منیش ڕاپەڕیم خوڕیم چڕیم گوڕیم دڕیم سەپان و پاڵەی دڵپۆڵا لە شار و لادێ لە چۆڵا کوتک لە سەرشاندا سپەدەست دەبینە شۆڕژگێر هەرکەس خۆوە شێرن خوێری و قەزا بمرێ هەرچی عیز و دزا ڕیشی ڕیخنی شەخ دەبڕم مەلای لابەلا زگ دەدڕم زۆڵە کوردی بێئابڕوو دەینێرمە سەر هۆرەی بەڕوو لە کیژ و لاوی جووتیاران